ئەو زوڵم و زۆرەی لە سێ ڕۆژی ڕابردوو لە لایەن دەوڵەتێکی وەکو تورکیا و پیاوێکی فاشی و کابرایەکی کە شێتی خولیای دەسەڵات و داگیرکارییە و هەتا ئێسقان ڕقی لە کوردە بە نێوی ئۆردوغان، ئەمە بەڕاستی لە کەس شاراوە نییە، بە تایبەت بە تایبەت کە ئەوە بە هەڵکردنی چرای سەوز لە لایەن ئەمریکاوە کە هەرگیز نەدەبوو ئەمریکا ئەو ناجوامێرێ لەگەڵ لەگەڵ خەڵکی ڕۆژئاوا و لەگەڵ پاڵەوانەکانی شەڕەڤانی کچ و کوڕی ڕۆژئاوا بکات. بەداخەوە کردیان. بەڵام ئەوەی کە کراوە دەبێ ئەوڕۆکانە بەڕاستی بەڕاستی لە هەر چوارپارچەی کوردستان هەستین بۆ پشتیوانی لە هاونیشتیمانیانمان لە ڕۆژئاوای کوردستان. ئەوەی کە لە ڕۆژهەڵاتی کوردستان دەکرێ بەڕاستی بەڕاستی دەبێ لێرەوە ستایشیان بکەین، لێرەوە سپاسیان بکەین لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان کە لەو دوو ڕۆژی ڕابردوودا بە کوتڕ و بە گوڕ و تینەوە لەگەڵ ئەم هەموو فشارەی کە لە لایەن ڕژیمێکی دیکتاتۆری وەکوو کۆماری ئیسلامی لە سەریانە و هەموو کات و هەموو ساتێک لە خەتەری سەرکوت کردن و گرتن و زیندان و ئەشکەنجەدان، لەگەڵ ئەوەش خەڵکی ڕۆژهەڵات هاتوونە سەر جادە بۆ پشتیوانی لە خوشک و براکانیان لە ڕۆژئاوای کوردستان، بەڕاستی لێرەوە دەبێ سەری ڕێز و تەحسین و سەری ڕێز و نەوازیش بۆ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان دابنێنین کە ئەوان بەو پەڕی بوێری، بەو پەڕی نەترسیەوە هاتوونە سەر جادە و هاوار دەکەن بۆ مافی براکانیان، خوشکەکانیان لە ڕۆژئاوای کوردستان. بە دڵنیایی بە دڵنیایی ئەگەر کەسێک تۆزێک قووڵ بخوێنێتەوە لە سیاسەتەکانی ئۆردوغانیزم و ئۆردوگان کە دنیای دەوێ بگەڕێنێتەوە سەردەمی عوسمانی زۆر باش دەبێت تێبگا بە تایبەت باشووری کوردستان کە ئۆردوغان هەرگیزاوهەرگیز ناتوانێ دۆستی کورد بێ، ئەو بە خوێن و بە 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 زەڕڕاتی لەشی دژی هەموو تاکێکی کوردە، دژی تەنیا و تەنیا مەسەلەی ترۆر و مەسەلەی پەکەکە هەمووی درۆ و جەلەسەیەکی بێ مەعنایە، ئەو درۆ دەکا، لە ماوەی 4 ساڵی ڕابردوودا لە ماوەی لەوەتی کانتۆنەکان بوون هیچ خەتەرێک لەسەر ڕەسەر ڕۆژ لەسەر ڕۆژئاوا لەسەر لە ڕۆژئاواوە بۆ باشوور نەبوو بۆ تورکیا نەبووە، بۆیە ئەوان درۆیەکی مەحز دەکەن، پێم وابێ دەبێ ئێمە ئەو درۆیانە بۆ خەڵک ئەوە بکەین کە ئەو دژی میللەتی کوردە و ئەگەر بۆی هەڵکەوێ هەموو کوردستان داگیر دەکا. ئەمن پێم وابێ هەتا ئەو کاتەی کە دەبێت دەوڵەتی تورکیا لە ڕۆژاوا دەربکەین و ڕۆژاوا بکەوێتەوە سەر دۆخێکی ئارام و ژیانی خۆیان بکەن ژن و منداڵی خەڵکی ڕۆژاوا، ئێمە دەبێ لەسەر جادە نەیەینە خوارێ لە ئورووپا بە تایبەت ڕەوەندی کوردی لە ماوەی ڕابردوودا تەجروبەی زۆر چاکی هەیە، دەبێ فشار بێنن بۆ سەفارەتەکان بۆ حەموو ئەوە کە ئێمە دەبێت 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 تورک لە ڕۆژاوا دەرکەین.